بەناوی خوای بەخشندە و میهرەبان سڵاوتان لێ بێت ئازان و خۆشەویستانمان لەم بەرنامە تایبەتە و لەم دیدارە تایبەتە لە خزمەت ئازیزێک و خۆشەویست دەبین کە نامۆ نییە بەسەر شاشەکانمان ئەویش بەڕێز دکتۆر محیەدین محەمەد خانی مامۆستای زانکۆ لەم بەرنامە تایبەتەماندا و لەم دیدارە تایبەتەماندا باس لە بابەتێکی گرنگ و پرسێکی گرنگی نێو کۆمەڵگا و نێو خێزان و نێو هاوسەران دەکەین، ئەویش دروستکردنی خۆشەویستیە لە نێوان خێزانەکاندا، دروستکردنی خۆشەویستیە لە نێوان هاوسەراندا. زۆرێک لەو هاوسەرانەی هەن، ئەو گەنجانەی کە لە ئێستادا پرۆسەی هاوسەرگیری ئەنجام دەدەن، لە دەستپێکی هاوسەرگیریەکەیاندا و لە سەرەتای هاوسەرگیریەکەیاندا ماوەی چەند ساڵێک پڕن لە خۆشەویستی، پڕن لە موحیبەت. ئێمە لەم بەرنامە تایبەتەماندا باس لەوە دەکەین کە ئەم خۆشەویستییە چۆن بکەینەوەی کە بناغەیەکی گرنگ و بەردەوامی پێ بدەین و ئاوی بدەین بیکەینە خۆراکێک بۆ ژیانی هەردوولا کە بێگومان بوونی خۆشەویستی لە نێوان خێزان و لە نێوان هاوسەراندا کاریگەری دەبێت لەسەر دروستکردنی خێزانێکی بەختەوەر و کاریگەری دەبێت لەسەر ئەو منداڵ و نەوانەی کە لە نێوان ئەم هاوسەرانە و لە نێوان ئەم خێزانانەدا دروست دەبێت. من گفتوگۆی زیاتر دەکەم لەگەڵ میوانەکەمان بەڕێز دکتۆر محیەدین محەمەد خانی. کاک دکتۆر گیان زۆر سپاس دەکەین بۆم دیدارە و سپاس بۆم دەکەم دەرفەتە. قوربانت خۆش بی یاخوا. یاخوا سەلامەت بی. پێش ئەوەی بچینە نێو بەرنامەکە پێم خۆشە بزانم ئەمڕۆ بۆ لێرەی لە گامێشتەپەی؟ بەڵێ خەڵکی بەڕێزی گامێشتەپە وەکو پشتگیری و بەدەمەوهاتنی پرۆژەی پێنجوێن شاری فێربوون کە پرۆژەیەکە لە عالەما یونسکۆ باسی ئەکات شاری فێربوون ناوی پرۆژەکەس و هەر شارێک حەز بکا فێربوونی هەتاهەتایی و گەشەی بەردەوام لە هەموو ڕووەکانی ئینسانی و ژیان و ژینگەوە بەرچاو بکات ئەتوانێ ناوی شارەکەی بخاتە بەری شاری فێربوون. شاری فێربوون پێنجوێن شاری فێربوون، سلێمانی شاری فێربوون، هەولێر شاری فێربوون. ئێمە لە شاری فێربوونا گرووپێک بە دڵسۆزی و بە هەڵسانێکی لە ڕاستەی خۆتۆ ئیشەکەمان دەست پێ کردەوە و شارەکە هاتوون بە دەممانۆ، شارەکەیش تێپەڕی لە چواردەوری چۆ خەڵک هاتوون بە دەممانۆ بڕێک لە پێشمانۆن و بڕێک هاتوون بە دەممانۆ. گامێش تەپە بە هەردوو ڕووەکەوە هەم وەکوو پێشەنگ و هەم وەکوو بە دەمۆ هاتن. ئیمڕۆ بۆ دەستخۆشی لە خەڵکی بەڕێزی گامێشتەپە هاتین کە ئەوانیش پرۆژەکەیان نرخاندوە و پشتگیریمان لێکەن، وەک جەناب وتو میوانی ئەوانین و ئەو میوانیە بەڕێزیشتیان میوانی کرد و منیش تا لە ماڵی ئەوانا شتێک پێشکەشی هەمووی خەڵک هەم لە ژینگا و هەم لە ژیانا بکەین. یاخوا دەستیان خۆش بێت زۆر سپاسی تۆش ئەکەین. کاک دکتۆر ئەگەر لەوەوە دەست پێ بکەین زۆرێک لە هاوسەران بە تایبەتی گەنجان بە تایبەتی ئەوەی کە خۆم هاوڕێ و دۆست و خزم و ئەوانە هەمیشە بەردەوام گلەی ئەوە دەکەن لە دەستپێکی هاوسەرگیریانە پڕن لە خۆشەویستی پڕن لە موحیبەت بەڵام دوای مودەتێک وردە وردە کاڵە بێتەوە نامێنێ زۆر جار کوڕێک هەیە بۆ نمونە بە چەندین پاڕانەوە و چەندین ناردنی پیاو بۆ ماڵەکە تا ئەم خانمەی دەستکەوتووە بەڵام دواجار دەبینی بەو شێوازە نیە نێوانیان ئەمە بۆچی دەگەڕێتەوە باسی بکەین؟ بەڵێ خۆشەویستی بەشێ لە هونەرە و هونەر دوو بەشە یەکێ جوانی یەکێ خۆشەویستی ئەم دوانیچە گرێدراون بە یەک و هەرچێک جوان بێت خۆشەویستە بێت هەرچێک خۆشەویست بێت جوانە بێت بەڵام بەردەوامی تر وا نییە زۆر کات جوانەکان خۆشەویستیان نامێنێ و زۆر کات خۆشەویستەکان جوانیان نامێنی بەڵام ئایا هەرچیەک خۆشەویستوێ جوانی نەمێنێ خۆشەویستیەکەی چی لەبەین نەچێت؟ وە پرسیاری بەرانبەریش هەرچیەک جوان بێت خۆشەویستیەکەی نەمێنێ جوانیەکەی ئەمێنێ؟ گەنجەکان زۆرتر بە بۆنەی دەموچاو و جوانخاسی و لەش و لار و باڵاوە ئەڕۆن خۆشەویستیەکی جوانیان دەسەکەوێ بەڵام وەختێ چنە ناوی ژیانی ڕاستەقینەوە چتگەلێکی ترە کەوێتە دەر جوانیەکە کەمەکاتۆ لە خۆیەوە خۆشەویستیەکەیش لە ئابا. بێ وەفایی، بێ ئینتمایی، بێ قەوڵ و قەراری، نەبوونی هاوکاری، نەبوونی ڕێز، نەبوونی سۆز، نەبوونی قەناعەت، نەبوونی لەیەک تێگەیشتن، هاوڕێیەتی نەکردن، هاودەمی نەکردن، هاوسەری نەکردن، لە خۆوە ئەو جوانی دەموچاوە کە ئەمێ ڕاکێشاوە و کەمیەکاتۆ، چون چتێک خۆشەویستی نەما جوانیەکەی چی داچی. با جوانیش بێت. ئێمە خۆشەویستیمان لەوێا بە هەڵە تێگەیشتین. هەرچیەک جوانوێ بە خۆشەویست تێزانین. وەلێ ڕاستی ڕاست ئەوەسا هەرچیەک خۆشەویست وێ جوانە. و خۆشەویستی ڕاستەقینە وا لە زۆر خاڵێکا. خاڵێلی ئەخلاقی خۆشەویستی دروسەکەن جوانیش دروسەکەن. زۆر کەسێک ناشیرینە دەموچاوی بەڵام زۆر زۆر خۆشەویستە و وایچ ئەزانین لەو جوانترمان دەست ناکوێ لەبەرئەوە کرداری جوانی هە مامەڵەی جوانە ڕەوشتی جوانە سۆزی هەس هاوڕێیی هە هاودەمی هە هاوخەمی هە و بێگومان هەموو هاوسەرەکان ئەگەریش خۆشەویستیش ون جوانیان هەر کەمەبێتۆ بەرەو پیرێکی جوانی کەمەبێتۆ قژ سپیەوێ، دەموچاو لۆچە بێت، ددان ئەکەوێت، چاو کزە بێت، قاچ و قول لاوازەوێت و ئەگەر بوونی ئەمانە هۆی خۆشەویستی وێت با بزانین خۆشەویستیەکە بە زوویی دوایتی وەلێ ئەگەر خۆشەویستیەکە هۆکار وێت بۆ وە کەسەکە خۆش بوێت با ئەم جوان خاسیەلی لەش و لارە نەمێنێ خۆشەویستی لا نابات و جوان خاسی دەموچاویش ئاستێکیە لەوە باڵاتر ناچێ، بە surgery و بە جەڕاحی و بە عەمەلیاتیش تۆزێ تر زیایەکەی وەلێ ئیتر هەر زیاد نابێ، هەر کەمەوێتەوە. وەلێ جوانی ئەخلاقی ڕێی هەس زیاد نەکا، لە کوێ ئاوێسی؟ جوانی وەفا لە کوێ تەواوەوی؟ هەر تەواو نایە، هەر بەردەوامە. بۆیە کانە ئەگەر گەنجی ئەم دەورە بێژین بۆ ئەو خۆشەویستیە زوو کزە بێت و زوو دابڕان دەست پێکات ئێژین لە پێناوی چتێکی جوانە کە جوانیەکەی کورتخایەنە مامەڵەکە دەست پێکەن ئەبێ پراکتیکێکیان فێرکەین جوانیەکان لە هەموو چتێکا بێن نە لە یەک خاڵا بە تایبەت نە لە یەک خاڵی لاوازا کە هەرچێکی پێ بکەی هەر تەواوە بێت جوانیەکان بووەنە کردار بووەنە گوفتار بووەنە باوەڕەکان بووەنە هەست بووەنە هاودەمی بووەنە هاوخەمی بووەنە لێکتێگەیشتن بووەنە بەهاکان ئەگەر لەوێا جوانی کەسێکیان بینی بڕواو بێ دەموچاوێکی جوان نەبێ هەر جوانە. ڕاستە کاک دکتۆر تا چەند گرنگە لە هاوسەرگیریە بۆ نمونە لە خێزانە کاتێک کە خێزان دروست دەبێت ئەو منداڵانی کە هەیانە بەو جۆرە پەروەردە بکرێن کە دواجار ئەم منداڵەش خێزان دروست ئەکاتەوە و دروستبوونی ئەم خێزان لەلایەن ئەم منداڵەوە کاریگەری دەبێتەوە لەسەر خێزانەکەی خۆیان واتە بونیادمێک بەرهەم بێنن کوڕ و کچێک بەرهەم بێنن کە ئامادەگیری زۆر باشیان هەبێت بۆ هاوسەرگیری کە دواجار دەبێتەوە ئەوەی کە ئەم خێزانە بەختەوەر بێت. وەڵاهی ئەگەر بە عەمد هەر هەوڵ بدەی هەر وەکو بێژی بینایەک ئەکەمەوە هەوڵ بدەی ئینسانێک خاس کەی بەو شێوە وا دڵی وا پێوە دروست نابێت بەڵام ئینسانێک لە شێوەی خۆی دروست ئەبێت بۆیە تۆ ناتوانی بە شێوەیەکی ئەرێنی یا سلبی یا ئیجابی بڕیار بدەی من کەسێک وەکو خۆم خاسەکەم یا کەسێک وەکو ئەو شتە حەزی لێکەم بەڵام تۆ وەکو خۆ هایتە بەردەستی ئەو کەسە تۆ پەروەردەیەکەی ڕێک وەکو خۆی چاوی پێتەکەوێ ڕاستیەکان و دوو لە ڕووی تۆ درۆکان و خۆشەویستیەکان و وەفاکان و لێبوردەیەکان ئەیبینێ یەکجاریش نایبینێ مناڵێک تا ئەگەیەت ئەو وەختە خێزان گیری بکا 20 ساڵ لە تۆ بینیەسی هیچ کردارێک نییە کەمتر لە 20 جار دووپات نەوێتەوە ئەگەر 20 جارەکە تەبا بێ ئەویش وەکی تۆی لێ تێت لە سەدا نەوەدیان وەکو باوک و دایکیانیان لێ تێت مادامێ تۆ گەرەکتە مناڵێک بەو شێوە وا حەزەکەی پەروەردە بێ بەو شێوە وا حەزەکەی بژی چون ئەو مناڵە هێشتا ناتوانی تۆ بڕیار بدەی ئەبێ وا بکەی لێتی قبوڵ نەکەم ئەو شیرەخوات گفتوگۆی تۆ تەکی دایکی ئەبیسێ، دایکی تەکی تۆ ئەبیسێ، مامەڵەی تۆ تەکی دراوسێ ئەبینێ، لێخوڕینی سەیارەکە لە بازاڕا ئەبینێ، هۆڕن لێدانەکە، خوا نەخواستە جنێودانەکە، توڕەبوونەکە، هەڵچوونەکە، هەمووی ئەمانە ئەبینێ، نە یەک جار، نە دوو جار، من کەمم وت وتم 20 جار، ڕەنگە 2000 جار بیبینێ و تۆ ئەگەر یەک جاریش پێچەوانەی ئەوانە مامەڵە بکەی، بۆ نموونە ئەگەر کەسێک هەمووی عومری توڕەیی بێت یەک جاریش پێچەوانە مامەڵە بکات مناڵەکە وا قیوڕەمێ نێژێ باوکم بۆ واسە بڕوای پێ ناکا بۆیە من تکا ئەکەم ناتوانی بڕیار لەسەری کەس بدەی هەمیشە حەل وا لەلای خۆ هەمیشە تەنیا ئەتوانی لەسەر خۆ سەداسەد ئاگاهی و بێت خەبەر و بێت ئیش بکەی و ئەگەر مەیلو بێ سزا بدەی و ئەگەر مەیلو بێ خەڵات بکەی چون هەمیشە خۆ هەیت و هەیتە بەردەسی خۆتا گەرەکتە مناڵەکە ئەوە بێ وا حەزی لێکەی هەوڵبدە خۆ ئەوە بی وا حەز ئەکەی مناڵەکە ئەوە بێ چون ئەو بە پەروەردەیەکی ڕاستەوخۆ و ناڕاستەوخۆ خەریکە تۆ تۆمارەکات تا بەڵێ ئەو کات. ڕاستە کاک دکتۆر بێنە نێو ئەو کەسانەی کە هاوسەرگیریان کردو لە نێوان لە خێزاندان کلیلەکانی خۆشبەختی کلیلەکانی خۆشەویستی چین لە بناغەوە دروست ببێت کە دواجار بەردەوامی پێ هەبێت یانی زۆر جار زۆرێک لە زانایانی پسپۆری دەروونی ئەو بابەتانە ئەنی ئاماژە بەوە دەکەن کە لە پرۆسەی هاوسەرگیریە تا سێ ساڵ خۆشەویستی تۆکمە بوونی هەیە بەڵام ئەوە خۆیانن خۆراکی ئەدەنێ ئەوە خۆیانن هاوشێوەی نەمامێک کە دەیچێنن بە دڵ و بە گیان ئاوی دەدەن تاوەکو گەورە دەبێت ئەمە تا چەند گرنگە و پێویستە هاوسەران من نازانم ئەو دەروونناسانە کێن وەلێ من ئەو خەڵکە وا گوێم لێرن وەکو دەروونناسێکی ئاسایی پرسیاریان لێکەم هەرکێ ژنەخوازێ تا ساڵێ باوەڕ ناکا. شووی کردێ یا ژنی خواستە ێژێ بێژی ئەمە ژنی من وێ تا ئاخری عەمر بێژی ئەمە شووی من وێ تا ئاخری عەمر هەر ها لە گومانا تا وردە وردە ڕاتێت و لە ئەم ماوەا زۆر کات ئەو چتانەوە هەڵی نەبژارد لە تاڵاییەکانا تێتەوە مێشکی ێژێ خوزایە ئەوەکەم هەڵبژاردایە خوزایە ئەم بڕیارمە نەدایە بە پێچەوانەوە من فکرەکەمەوە تا سێ ساڵی ئەوەڵ کابرا هەر هێشتا ها لە داڵغا خاسم کرد یا خراوم کرد نەک خۆشەویستێکی بێت خەریکوێ چڕ و پڕی کا نا ها لەو حاڵەتە وە من وا ئەزانم خۆشەویستی دوای ئەو دوو سێ ساڵە بەڕاستی دەست پێکا ئەزانی ئەمە خێزانتە ئەمە شووتە ئەمە دایکی مناڵتە ئەمە باوکی مناڵتە ئەمە دوو بنەماڵە بە بۆنەی ئەم ئینسانەوە گرێ داوە بە یەکۆ و وردە وردە لەم ماوە یەکترتان هەسفیوە لە خاڵە جیاوازەکانتان لە بیرە غەڵەتەکانی یەکتری تێگەیشتن و ئەگەر گەرەکتان وێ هاوسەرداری بکەن هاوسەرداری ئەبێ لێرە هەوڵ بدەن ئەو غەڵەتانە ئەو کەم و کەسریانە یا بیسڕنۆ یا چاکی کەنۆ و ئەمە هاوسەرداری لە هاوشەڕداری جیا ئەکاتۆ چون ژن و پیاو یا هاوشەڕن یا هاوسەرن یانی وا نیە یەکێکیان شەڕ بکا ئەوەکەیان لە شەڕا نەبێ یەکیان خێر بکا ئەوەکەیان لە خێرا نەبێ تەنیا پرۆسەیەکە دوو کەسی وان تیا یەکیان لە خێرا بێ ئەویی واتیا یەکیان لە زەرەرا بێ ئەویی واتیا کە ئەمە تێگەیشتن دوای سێ ساڵ، دوای چوار ساڵ، بڕێ کەس دوای دە ساڵ تێگەیێ. خۆشبەختە ئەو کەسە کلیلی خۆشبەختییە لەوە زووتر لەمە تێبگەی ئەمە هاوسەرمە، هاودەممە، هاوڕێمە، هاوفکرمە، هاوکارمە، هاوگیانمە، هاوماڵمە، هاوئابڕوومە، هاوخێزانداریمە، ئەمانە تێبگەیێت، جا ئەگەر کێشەیەکیان تیابێت ئێژێ بەشەر تایبەتیەکانی بەشەر دوو سێ خاڵە یەکێ فکر کردنەوەس هەڵەمان چیە بە فکر حەلی کەین بێین دانیشین دیالۆگ بکەین هەمووی وڵاتە سەرکەوتوەکان بە دیالۆگ سەرکەوتون هەمووی شەڕەکان دیالوگیان تیا نەبووە لێدانیان تیاوە کاتێ بوون بە گەشە و سوڵح دەستیان کرە دیالوگ یەکێ لە کلیلەکانی خۆشبەختی دیالۆگی ئەو دوو کەسەسە لەسەر ئەو کێشە هەیانە کە کێشەی یەکێکیان نیە هی هەردوویانە چون ببێ بە شەڕ شەڕی هەردکیانە ببێ بە ئاشتی ئاشتی هەردکیانە ئەمە بە گفتوگۆ وەکو فکر کردنەوە ئەگەر بە فکر حەل نەکریا بە چاوپۆشی بە هاوپۆشی هاوپۆشی یانی چی یانی ئەوە من ئەرکمە بیکەم ئەگەر نەمتوانی تۆ بیکە جیاتی منە تۆ نەخۆشی من تێمە یارمەتی و باوکی تۆ گرفتی هەس من تێم یارمەتی یەکەم نایەژم باوکی تۆس باوکی هەرکمانە تازە بووینە بنەماڵەیەک ئەگەر تێگەیشتی هەموو شتێکی نێرکمانە لە لای منۆ کرتی کرد تۆ دایپۆشە تۆ پۆشتەی کەرۆ چون ژن و پیاو جل و بەرگی یەکترین جلێ ڕێکی ئینسانەکە نەوێ هەم جلەکە ناشرینەکە هەم ئینسانەکە هەوڵیان دا یەکتر پۆشتەکەنۆ ئەمە کلیلێکی تری خۆشبەختیە وە ئاخر کلیل زۆر کاتێک نە بە فکر حەلەکرێ و نە بۆ یەکتری پۆشتە کردنەوە ئەبێ چاو بقوچی و نەم بینیوە چەند جار خۆمان چاومان ئەقوچین لە مناڵەکانمان لەبەرئەوە خۆشمانەوێن عەیبی نیە ئەگەر ڕاسەکەی دوو جاریش لەم کەسە گەرەکتە بێتە دایکی مناڵی و بێتە باوکی مناڵی و بێتە هاوڕێی هەتا هەتایی و لە قەیرانێکا لە گرفتێکا لە سەختیەکا حەلی نیە نە بە هاوپۆشی نە بە هاوفکری چاوپۆشی بکە. ئێمە هەر کاتێ داوای لێبوردنەکەین ئەو بەرانبەرە وا ئەمان بەخشێ گەورە ئەبێت. دەی جا ئێمە بەرانبەر بە گەورە بەس ڕێزمانە بێ ڕێزی بکەین خۆمان بێ ڕێزین. ببە بە گەورەی خێزانەکە بە خزمەتی، بە چاوپۆشی، بە میهرەبانی. ڕاست. کاک دکتۆر گیان لێک تێگەشتن و پاڵپشتی کردنی هاوسەران تا چەند دەبێتە مایەی ئەوەی کە ئەم خۆشەویستیە بەردەوامی ببێت و زیاد زیاتر ببێت یانی ئەو پاڵپشتی کردنە لە هەموو شتێکا ڕاوێژکردن لە نێوان یەکتریدا تا چەند دەبێتە مایەوەی کە ئەم دوو هاوسەرە هەم پشت بە یەکتری بەسن هەم خۆشەویستی لە نێوانیاندا زیاتر بێت. وەڵا بە پێی لێک تێگەیشتنە کەس حەتا زۆرتر لێک تێبگەن زۆرتر ئەبێتە پاڵپشت وە هەرتا کەمتر لێک تێبگەن زووتر ئەگەیەنە تەڵاق بۆیە کانە ئەو لێک تێگەیشتنە وەکو بەرهەمێکی پەروەردەیی وەکو بەرهەمێکی خۆشەویستی وەکو بەرهەمێکی خێزانداری وەکو بەرهەمێکی مناڵداری ئەبێ بەخێوی بکەن بۆ لێکتێگەیشتن ئەگەر بەڵێنیان بچن کۆرس بکەن وتن خۆی لێزانینی گەرەکە گوێگرتنیش لێزانینی گەرەکە ئەگەر ئەوان فێری وتنی کارا بوون فێری گوێگرتنی کارا بوون یا ئەگەر ئەو شتە نازانن داوا بکەن فێربوون لێکتێگەیشتن شتێکی ئاسانە و ئەگەر کێشەیەکی گەورەش بێت ڕێگە نەدات لێک تێبگەن ئەتوانن تێپەڕی کەن ئەو کێشە بخەنە ئەو لاوە چون هەمیشە ئەبێ ئەو دوو کەسە لە خۆیان پرسن خۆمان گرنگین یا کێشەکە ئێمە ببینە قوربانی کێشەکە یا کێشەکە بکەینە قوربانی خۆمان بۆیە کانە زۆر کاتێک بەڕاستی بە لێک تێگەیشتنیش کێشەیەکی خێزانی حەل نابێت. بەڵام ئالویا کەسی کارا پرسێ ئایا ئەم خێزانە و ئەم ژیانە من پێکم هێناوە بایخ و گرنگی زیاترە لە کێشەکە یا کێشەکە گرنگترە لەمە؟ ئەگەر بەم پرسیارە وڵامی داوە وتی وەڵا ئەمە لەوە گرنگترە ئەتوانن چاوپۆشی لێ بکەن با لێکی تێنەگەن لەم لەم بوارە برا پێگەیشتین هەرکمان چاو بقوچین من دۆستێکی ئازیز دوێنێ قسەیەکی بۆ کردم هەر زۆر بە کەڵک و وتی میوانێکمان هاتیە میوانەکە قسەمان کردە شتێکیان وتێ من شتێکم وتێ و میوانەکە چۆسۆ خێزانم هەر ڕوانیومە بە دەموچاویا زانیمە شەڕەکەی هەڵگرتە بۆ دوای میوانیەکە هەر ئەوان بچنەوە من شەڕێکم تێبەرەوە تیتە خۆم حازر کردو و تازەش نەچەکریا لە بەردەمی میوانەکە هیچ بکەم تی میوان چوو ها بۆ لام ویتر زانیم ئیسا ئیتر ئەشێ هۆشی خۆم پێ خەتەر وا لە ڕێوە وتی ئەوە تۆ بۆ لە بەردەمی ئەو مێوانانە گاڵتە کرد بە من وتی هیچم نەوت فکر مەکرۆ بزانم چی بێژم وتی بۆ خۆتە کردە کەڕ بۆ لە بەردەستی ئەو میوانانە گاڵتە کردوە من وتی وتم هەر بەڕاست تۆ وا فکرەکەی من گاڵتەم کردەوە تۆ وتی ئەی چی وتم نا ئەبێ وڵام بدەیتەوە تێی ئەچێت من بە تۆی بەڕێزم گاڵتە بکەم وتی نەوەڵا وتم دەی نەوەڵا بۆ هاتی یەخم ورتێ یانی ئێمە ئەگەر بەڕاستی تۆزێ فکر بکەینەوە ئیمکانی هەست ئینسانێکی ئاقڵ ئەگەر سوعبەتیش بکا لە سوعبەتیشا مەبەستی گاڵتەکردن بە خێزانی خۆی بێت کە هاوڕێ و هاوسەریە خۆ ئەم بەڕێزە بەس بیوتایە دەی با گاڵتەم کردیوە چیە بێت شەڕەکە هەسەووە ڕەنگە هەفتەیە لەیەک دابڕیاین خوا مەنجەڵ و خواردن و مناڵ گشتی کز بوای بە تۆزێک فکر کردنەوە بە تۆزێک لێک تێگەیشتنەوە جەناب ێژی بونیادی خۆشەویستی زیاتر کرد وتی هەر پێی ناچێ من گاڵتەوە تۆ بکەم ئەویش وتی وەڵا خۆ ڕاستی چەکەی دەی وتی دەی ڕاستەکەم ئیتر سوالەکە تەواوە ئیتر هیچ وڵامێکی نییە. ڕاستە کاک دکتۆر زۆر جار زۆرێ لە کێشەکان لە نێوان هاوسەران دروست ئەبێت بە تایبەت لەلایەن خانمانەوە ئەمە دروست ئەبێت بەراورد کردنە یانی زۆرێک لە خانمێ ماڵەکەی خۆی بەراورد دەکا بە ماڵێکی دیکە یان ئەچنە میوانیەک شتێک ئەبینێ پەیوەندی نێوان دوو هاوسەری دیکە ئەبینێ کە زۆر گەرم و گوڕتر و خۆشەویسترە ئەمان تۆزێ ساردیە دێتەوە شەڕ و کێشە دروستەکە لەگەڵ هاوسەرەکەی پیاویش هەندێک جار ئەمە هەر ڕوو ئەیات ینی ئەمە پێویستە چۆن مامەڵەی لەگەڵ بکرێت؟ باوەڕ بێ باشترین ئینسانی ڕووی زەوی ساختەچیە. چون کۆمەڵگا داوای شتێکە کە ئەوە تۆ نیی ئەوە داواکەی کۆمەڵگاس من و جەنابو ئەگەر ماڵی خۆمان وایسا ئەم چۆخەمانە لەبەر نەو ئەم پشتێنیشمانە کردووە لەبەری ئەوە حەزەکەین بە مورتاحی دانیشن وەلێ ئەم کۆمەڵگا داواکا پشتێن نەوێ لە پشتتانا تووشی عەیبە ون لەبەر ئەم کۆمەڵگاسە ئەم جلمانە کردوە بەر ئەمە ڕاسی من نییە مادام ئێمە ڕاسی من نییە خەریکی براوەرد تەکی درۆی من ئاکەی تۆ بەراورد بکە تەکی ڕاستی منە هەمیشە ئەوە لە خەڵکەی وێنی ڕووکەشە ڕاستیەکەی وا لە ماڵا وا لە تۆوە دیار نییە و تۆ بەس ڕووکەشی خەڵک لێ دیارە و ڕاستی خۆ دەی چۆن ئەبێ ڕاستی خۆت و ڕووکەشی خەڵک بەراورد بکەی کەسێک کە چوو ئەو بنارەوە نەیتوانی ئەو قەناعەتە بە خۆی بکا ئەمە نەکات تووشی هەڵە بووە، دەی جا بە ڕێگەی هەڵە چۆن ئەگەیتە ئامانج؟ بە شێوەی هەڵە چۆن سەرکەوتنت دەسەکەوێ؟ ئەمانە ئەبێ ڕوانینیان عەوەز کەن، هەر بە لە خۆیانەوە بڕوانن. بە ڕاستی میوانەتی هەر بەو دەستەواژەیلە قسەکەی وەختێ میوان نییە؟ وەختێ میوان تێتە ماڵێ هەر ئەو قاپ و قاچاخە دانێی وەختێ میوان نییە؟ وەختێ تێیتە کۆمەڵگا هەر ئەو جلوبەرگا لە بەرتا وا وەختێ هایتە ماڵا؟ ئەو خەڵکیش هەر وەکوو تۆ وەختێ تێنە دەر خودی خۆیان نییەن. کەسێکی ترن حەزەکەن بە جوانترین شێوە خۆیان نیشان بدەن، خۆ باشە جوانترین شێوەی خەڵک ببینی باشە، وەلێ بزانە جوانترین شێوە کرداری هەتاهەتاییان نییە، نیو سەعاتی تر تۆ لە ماڵا ڕەنگە بیان بینی بێژی خۆزگە ئەمانە چاویان ببڕیایەتە ئێمە ژیان فێر ببایەن، بۆیە من تکا ئەکەم هەرگیزاو هەرگیز نە لە خراپا نە لە باشا ناخی خۆت تەکی ڕووکەشی خەڵکا بەراورد مەکە، بۆ خۆت بژی و بێڵە ئەوانیش وەک خۆیان بژین ئەوە خۆی نییە وەها لە کۆمەڵگا ئەوە ئەو شتەسە کۆمەڵگا داوای کرۆ هەوڵی داوە وەکو ئەوە بژی. ئەمجارەیان شتێکی دیکە لە پیاوانە زیاتر مەوجودی هەیە خانمان گلەیی لێ دەکەن ئەویش ئەوەیە کە دەرنەبڕینی هەست و سۆزی و خۆشەویستی بە تایبەت پیاوان یانی زۆر ئەمە کەم تێیدا بەدی دەکرێت هەمیشە بەردەوام خانمان گلەیی ئەوە دەکەن کە هاوسەرەکانیان خۆشەویستیان بۆ دەرنابڕێت ئەمە چی بکرێت یاخود بە کەمترین جار دیاریەک پێشکەش بە هاوسەرەکەی خۆی ئەکات پێویستە یانی ڕێنمایی چی ئامۆژگاری چیە بۆ پیاوان لەم جۆرە ئێژم مار بووە پێیان و بۆ خیرەتیان دەی خۆشەویستی کەی ئەو نەیە پێچێت ماچێکی دەستی بکە دەستخۆشیەکی لێ بکە ماندوو نەبوونێکی بکە تۆ لە دەرەوە هەزار خزمەتی ڕەفیقەکانت دەکەی دۆستەکانت دەکەی هەوێنی ژیانی تۆ ئەم خێزانە بەڕێزەسە لە ماڵا ئەو گەرم نەوێ لە دەرۆ تۆ ئاڵۆزی پیاو ژنەکەی تەبا نەوێتە کیا سەیارەکەی هاوارەکا یەژێ ئام پیاوە شێتە چون لە ماڵا شێت بووە. مادامێ گەرەکتە سەیارەکە نەشکێ قاپ و قاچاخی ماڵ نەشکێ خۆ دەرگاکە نەدەیوەیەکا هام زمانتە بە خێر بجوڵێنێ ژن بە گوێ زۆر حەزەکات باسی بکرێت بە جوانترین شێوە باسی بکە ناتوانی بە جوانترین شێوە هەوڵ بدە بە چاو جوان بڕوانی پێیا هەوڵ بدە بینرخێنی ئەگەر ئەمانە نەزانی ڕاستیەکەی تۆ خێزانداری نازانی من بەڕاست یەژم ئەو ژنانە چی گلەیی بکەن چی نەیکەن من یەژم پیاوەکانیان هەڵەکەن ئەگەر ژنەکانیان نەلاوێنن ژنێکە سوح تا ئێوارەی خوا لە کولتوری کوردی کۆنا ئیسا تۆزێک گۆڕیاوێ چاوەڕوانی ئەو دەرگاسە شوەکەی بێت و شوەکەی چی ئەزانم سوح چوە تا ئیسا ئارەقە ڕێژێ و لە ناوی چڵک و خۆڵ و تۆز و قسەی خەڵکا هەوڵەدا تیکێ نان بێرێتۆ بەڵام ئەم دوانە ئاگایان لەم چتە نیە باشترە بە دەم بێژنی پیاوەکە لە دەرۆ تێتەوە ئەگەر ناتوانێ ژنەکەی بلایەنێ بێژە ژنە بەڕێزەکەم کەسە خۆشەویستەکەم دایکی مناڵەکان هەرچیەک یەژێت چاوەکەم هەرچیەک ماندووم بۆیە ناتوانم خزمەتت بکەم لێی تێبگەینە قەینا نەچوە بیلاوێنێ ماندوویەتیەکەی باس بکات تا ئەو بزانێ ماندوویەتی نایەڵێ بێتە خزمەتی بۆیە من ێژم ئەگەر ئەوە نازانن بچن فێری بوون ئەگەر هەر نایزانن تکایان لێکەم زیاتر لە خواردن ئەوە گرنگە بچن پراکتیکی بۆ بکەن بەشک و بتوانن ماڵ گەرم کەن بە گەرمای محەبەت چون بەوە ئەتوانن هەزاران ساردی و سەختی ژیان ئاسان بکەن. بێگومان. کاک دکتۆر تا چەند گرنگە هاوسەران ئاگاداری دەستێوەردانی کەسانی دیکە بن، خزمانیان، هاوڕێیان، هەندێ حاڵەت لەوانەیە پێویست کە ئەم دەستێوەردانە، بەڵام بزانن لەگەڵ کێیە هاوسەرەکەی کێشەیەکی لەگەڵ کێیا باسی بکا، لەگەڵ کێیا باسی نەکا. هەر گرنگ نییە. بێڵن هەرکێ دەست هاتە ژیانیان دەست بگاتە ژیانیان عەیبی چییە؟ تێڵن هەموو کەسێک دەست بخاتە مۆبایلەکەیان؟ تێڵن هەموو کەسێک سەیارەکەیان دەست تێبدات؟ تێڵن هەموو کەسێک خواردنەکەیان کەوچکێ پیا بکا و لێی بخوا؟ ئەی دەی خۆ ئەمە خواردن نییە و سەیارە نییە ئەمە هەتاهەتایی ژیانتە ئەگەر تۆ ئەونە لێزان نیی تێڵی هەموو کەسێ دەستی تێبدا وتنی من چ سوودێکی بووی؟ ئەبێت تێبگات تۆ سەیارەیەکە نییە لە تەکی عومرتا خواردنێکە یەک مەنجەڵە هەر ئەم نیوەڕۆسە و ئێوارە ئەیشۆریت نایەڵی هەر کەسێک کەوچکی دەمی خۆیی پیا بکا یانی چی تێڵی هەموو کەسێک کەوچک بکا بە ناوی ژیانتا قسە بکا بە گوێتا هەواڵ دەست بکا بە دڵتا قسەکانت دەربێرێ کەسێ نەتوانێ ڕازی بنەماڵەی خۆی هەڵبگرێ کەی ئەتوانێ من بنەماڵەیەک بەخێو بکا بۆیە من ێژم دەست تێوەردان بە تایبەت نە دۆست و دوور و باوک و دایکی چ هەقیان نیە دەست تێوەردانی زندەگی بکەن مەگەر قسەکانی ئەوان ڕێک گەشە لە ژیانتا دروست کا ئێوارە قسەکەن بەیانی شەڕوا لە ماڵتا ئەو قسانە بۆ گوێگرتن ناشی ئێوارە قسەیان کرد بەیانی خۆت و خێزانت و مناڵت گەشەیان کرد دەی کێ لەمە باشتر هەموو کەسێک کەوچک نەکا بە چێشتەکەتا وەلێ ئەو چێشتە دروست کرێ بڕێ کەس بە کەوچوو بیخوا هەموو کەسێک لە ژیان و مەخەرە دەر ئەی ژیان بە تەنیا چۆن ئەچوە بەڕێوە گەر دڵسۆز نەوێ بە دەورتا خێرخواز نەوێ ئەمین نەوێ مەشوەرەت بکە بە پیاوی ئاقڵ لێزان و پسپۆڕ ئەمین و عادڵ لەگەڵ چوار شتان بگرە ڕەفاقەت ئەقڵ و زانست وەفا و سەداقەت کەسانی ئەمیانە بێ عەیبی نیە بێن یارمەتیمان بکەن من شەڕێ بێتە ڕیشمۆ کەسێ نەیە ناوژی بکا یا ئەم کوژن یا کەسێ کوژم کەسێ تێ شەڕ ناوژیەکات من ئەگرێ بۆ کەسێ بمکوژێ ئەمە نەگەرەکە بێتە ژیانم بۆیە ئەقڵ بخەنە کار بزانن دەستێوەردان نەک هەمووی غەڵەت بێ بەڵام زۆرینەی پێویست نییە و ئەوانەیەکی وا دروستە پێوەرمان بۆیە عاقڵ وێ زاناوێ لێزانێ پسپۆڕ وێ ئەمین وێ عادڵ وێ هەردوو لاکەی وەک یەک خۆش بێت ئەنا نابێ بێت دەست بخاتە ژیانی من. ڕاست کاک زۆر زۆرێک لە ئافرەتان یاخود زۆرێک لە پیاوان بە تایبەتی تر با بڵێن بە کورد وتەنی خۆمان چاو لە دەرن زۆر نەزەرەکەن پێت وانییە ئەم نەزەرکردنە زۆر جار دەبێتە بایسی ئەوەی کە هاوسەرەکەی بە شاز لە شازەکان لە بەرچاوکەوێت یعنی کەسێکی دیکە بینێ وەکو خۆت لە بیدایەت ئاماژەت پێکرد زۆر جوانە لە شولاری ئاوای ئەمەیە ئەمە نابێتە هۆکاری ئەوەی کە تاقەتی هاوسەری خۆی نەبێت، بێتە مایەوەی کە خۆشەویستی بۆ هاوسەری خۆی نەبێت و تا چەند گرنگە دوور کەوینەوە لەوە چ ئافرەتان چ پیاوان لەم بابەتەیانە. وەڵا من نایەژم هیچ کەسێ وا ناکا وازانم هەموو کەسێک بەری خۆی ئەگرێ وا نەکا بۆ هەموو کەسێک بەری خۆی ئەگرێ وا نەکا چون هەموو کەسێ زانی ئەمە ژیانی تێکەدا و ئەم ژیانە بە تایبەت ئەگەر ژیانی مناڵەکان توێ تێکی بدا هەر زۆر زۆر قورس لەسەر دەکەوێ من ئیسا خێزانی خۆم ئەتوانم بۆ نمونە فەرز بکەین ئیجازەم بدا و منیش حەز بکەم خێزانێ تر بێنم بە هەردوومان و بچین خێزانێ بۆ من هەڵبژێرین ئایا هەردوو مناڵەکەی من بە دایکی خۆیان قبوڵیەکەن ئایا ئەو دوو مناڵی منە تەباییان نەوێنێ لە ژیانی دواترا بۆیە کانە من ێژم هەمووی بەشەریەت لە هەمووی سەردەمەکانا. ئەگەر لێکۆڵینەوەیەکی دەروونناسیش نەبێت، زانینێکیش نەبێت لەمە ترساون. شتێکە هەمووی بەشەرێت لێ ترسێ ئەم ئینسانە بۆ لێی ناترسێ خەریکە ئەیکا. من نە ئەیخەمە بواری دین نە ئەیخەمە بواری ئەخلاق. شتێکە ئەگەری تێکچوونی ژیانێکی هەس بۆ خۆت و مناڵت و خێزانت و کۆمەڵگا تۆ بۆ لێی ناترسی؟ هەر ئەو نەیتر. کاک دکتۆر گیان یەکێکی دیکە لەو پرسیارانەم بۆ بەڕێزتانەوەیە کە سۆشیال میدیا، مۆبایل زۆربەی کات بۆتە کێشە بۆ نێوان هاوسەران. پارێزەرێکم دوان ینی ڕۆژێکیان باسم لەوە کرد وتم هۆکارەکانی زۆربوونی جیابوونەوە چیە لە نێو دادگاکان وتی مۆبایل لە هەموو ڕوویەکەوە نامەیەکی هاتووە بۆ پیاوەکە جوابی یاوەتەوە کەوتۆتە پەیوەندیەکەوە شتێکەوە یانی زۆربەی ئێستادا لەم سەردەمی ئێستادا ئەمە هەیە تا چەند گرنگە هەم خانمان هەم پیاوان ئاگاداری خۆیان بن تەواو تۆ خۆت یەکلایی کردو ئەمە هاوسەری تو یانی دوور بێت لەوەی کە بێوێت پەیوەندیەکی دیکە دروست کات تاوەکو ئەم خێزانی هەڵنەوەشێتەوە. مۆبایل و سۆشیال میدیا قوتی گوێچکە و چاو و دەم و قەڵەم و قاغەزیان زیاد کردگە ئەوسا ئێمە بۆ نووسین ئەبێ بمان نووسیایە و بماندایە بۆ پۆست یا بەرید بیبردایە ئیسا ڕاستەوخۆ ئەینێرین ئەوسا وێنەیەک تا عەکاسێک بیگرتایە و بیناردایە بۆمان کاتی گەرەک و ئیسا ڕاستەوخۆ بە live تەکی بەرانبەرەکە قسە کەین زۆر سرنج ڕاکێشە زۆر ئاسانە زۆر هەرزانە زۆر بەلەزەتە زۆر شاراوەس و بەتایبەت کەسەکانیش تیایا شاراوەن من هەر ئەمڕۆ لە سەیساق قاچم ئێشی ئەکرد دۆستانم چوون شتێ بکەن من وتم تۆزێ داوەزم لە سیارەکە قاچم ئێشی دەربچوە خەڵک پێیان زانیم ناتوانی خۆت بشاری تۆ کاتێ بتانی خۆت بشاری تۆ توانی لاف بدەی درۆ بکەی گەزاف بکەی خەڵک بخەڵەتێنی هەرچێ بکەی سۆشیال میدیا ڕێگەی خۆشاردنەوەیی فەراهەم کردێ. کابرایەک کە چواتە پشتی وێنەیەک ئێژێ ئەمە وێنەی منە و ڕەنگە وێنەکە پیاو بێ ژنێ لە پشتیا وێ، ژن بێ پیاوێ لە پشتیا وێ. کەسەکەی پشتی وێنەکە بە ئەندازەی سەرۆک کۆمارێک ئەگەر قسە بکا کەس ناتوانێ بەری بگرێ. سەرۆک کۆمارێ بێتە وێنە هەر وەکوو مناڵێک ئەتوانی مامڵەی تەکا بکەی. فراوانی، ئاسانی، شارەوەیی، لێهاتوویی زۆر چتێکی وا تیا ڕێگەی کردۆسۆ جا چاوەکەیش گەورە بووە چون لەم کوناوە هەموو جێگەیەک ئەبینی پشتی دیوارەکانیچ ئەبینی گوێ ئەونە گەورە بووە هەموو دەنگێک لە سەت کیلۆمەتر لەولاترەوە هەزار کیلۆمەتر لەولاترەوە بیسی دەست کراوەس هەموو شتێک کراوەس و لەم کاتە تۆ مەقدورات یانی ئەوانە زاڵی بەسەریانا زۆر بوون جا ئینسان قوتی زۆر بوو ڕەنگە فەسادیش بێرێ چی بەرگری لە فەساد دەکا مەئزونات یانی ڕێگە لە خۆو بری هەموو ئیشێک نەکەی بەچی ڕێگە لە خۆتەگرێ بە کەسایەتی ئەگەر ئینسانێک بکەوێتە بەری فراوانی کەسایەتی لێهاتوونەیە فراوانی تێکیەدا. ئێمە ئەبێ پەروەردەیەکمان بێ بۆ سۆشیال میدیا و بەکارهێنانی موبایل و ئەمانە کە لە کاتی بەکارهێنانی موبایلا دەست پێ ناکا لە کاتی پەروەردەی ڕەوزا دەست پێ ئەکات و ئەم پەروەردە دەستی پێ نەکردەوە و سۆشیال میدیا هاتێ و خەریکە کارەکانی خۆی ئەکا. نیل پۆستمەن ێژێ هەر کەرەسەیەک هات کولتورێک بە دوای خۆیا تێرێ. چی خاوەن کەرەسەکە بزانێ ئەم کولتوورە تێت چی نەزانێ کولتوورەکە هەر تێت. بۆیە کان ئەم کەرەسەیلە بۆ وڵاتێکی تر بۆ کولتوورێکی تر بۆ فەرهەنگێکی تر دروست کراون لەوێچە بۆ نمونە مافی سایبری دروست کریا نابێ ئاوا بکەی نابێ ئەمە بکەی لە حاڵێکا وەختێکانە کەرەسەکە تێتە لای ئێمە ئەو مافەکەی چی بۆ دروست کرا چون ڕووبەڕووی غەڵەتەکانی بۆسۆ تێتە لای ئێمە ئێمە بە غەڵەتەکانی وە کە گەشەی کرد ئەگەیەتە لامان هیچ ڕێگەیەکشمان نیە نە وەکو پەروەردە بەری برین نە وەکو ماف بۆیە سەرهاتەکانی بەسەرمانا تێت ئەمە بە تەنیا نەفەرێکیش وەکی من یا وەکو دە دانە وتاری تەلەفزیۆنی ناکرێت ئەبێ بچواتە بواری یاساوە بچواتە بواری سۆشیال بچواتە بواری پەروەردەوە چون من نمونەیەکێژم ئەپێک لە سۆشیال میدیا تۆ دابەزێنی ئیشی پێ بکەی بۆ نمونە فەیسبوک فەیسبوک دە دانە لێکەوتەی هەیە ئەوەڵەن هەر نایخوێنینۆ بەس واژۆیەکەین و یەژین دایبەزێنە یەژێ ئامانە ئەکا بە تۆ تۆ یەژی قبوڵمە ئەگەریش بێژی قبوڵم نییە ڕەنگە لە دەکە شەشی قبوڵیە چواری قبوڵ نییە یەک واژۆ بۆ هەر دە خاڵەکەس نەیکەی نایکات بۆ یەکانە خودی سۆشیال میدیا ئەزانێ ئەم لێکەوتەیە و تۆ پێش لەوە وەکی ئائیسا داوای گلەیی بکەیت و بێژی بۆ واسە واژۆ کردە وای چوێتە قبوڵ بە بۆیە ئەمە ئەچواتە بەردەستی حکوومەت، ئەچواتە بەردەستی سیستم، ئەچواتە بەردەستی پەروەردە و ئەبێ ئەم دوو لایەنە بە تایبەت پەروەردە و سیستم داوا بکەن لەو شەریکە و کەرەسە دروست ئەکات ئەگەر دە خاڵی خزمەتی هەیە یا دە تایبەتمەندی هەیە من هەر کامێکیم واژۆ نەکرد ئەویمە لێ زەوت کەن ئەویە نەکەوێتە بەردەسم نەک بە یەک واژۆ هەر دەکەی بێتە بەردەسم و ئەگەر ئەو واژۆ نەکەم هەر دەکەم لێ بسێنن سۆشیال میدیا ئیمڕۆ ژیان دابینەکا. بەڵام تۆ بە یەک واژۆ هەمووی نەرێنیەکانیشی تێتە ژیانت و هەمووی ئەرێنیەکانیشی. کاک دکتۆر بەرەو کۆتایی دەچین دەمەوێت لە کۆتاییدا دوو ئامۆژگاری پێشکەش بە بینەرەکان و بە هەموومان بکەین کە لێرە دانیشتوین ئەویش ئەوەیە کە خانمێکە لە بیدایەتی هاوسەرگیریدایە چی بکات بۆی کە خۆشەویستی زیاد بێت لە نێو ماڵەکەیدا وە بە پێچەوانەشەوە بۆ کوڕان بۆ پیاوان دەبێت چی بکەن لە بناغەی و لە سەرەتای هاوسەرگیریاندا بۆ خۆشەویستی؟ هاوسەرگیری بۆ پەیوەندی گرتنە، پەیوەندیش بۆ پێداویستیە. ویلیام گلاسر ێژێ هەموو کەسێک پەنج پێداویستیە، ئازادی، شادی، قودرەت، خۆشەویستی، بەقا. لە هەر کوێ ئەو پەنج پێداویستییە ڕەوا بێ خۆشەویستی گەشە ئەکات و لە هەر کوێ ئەو پەنج پێداویستییە قەتیس بێت خۆشەویسی وشکەوێتەوە و چەقە بەستووە بێت. بۆیە کانە من بەس ئەتوانم بڕیار لە سەر خۆم بدەم چەنێ بۆ بەرانبەرەکەم لە ڕووی خۆشەویستیوە ئازادی، شادی، قودرەت، ئیحترام، بەقا، لە ژیانی خۆما پێشکەشی ئەوەکەم، ئەوەندە خۆشەویستی گەشەکا و بەرانبەرەکەیش وا، بە تەنیایش ئەتوانم لەسەر خۆم بڕیار بدەم. ئەگەر ئەمانەت کرد بەرانبەرەکە هیچ خۆشەویستیەکی نەو بەرانبەر توێژەر ئەگەر نەو کۆتایی پێ بێنە تا کەی ئەتوانی واینە درێژە بدی. زۆر سپاس ئەکەین کاک دکتۆر گیان ماندوومان کردی ان شاء اللە خوای گەورە تەمەنی زیاترت پێ ببەخشێ تاوەکو ئەم ڕێنمایی و ئەم ئامۆژگاریانەت بە گوێی هەموو کەسێک و هەموو بینەرێکدا بچەسپێت ان شاء اللە. سپاست دەکەم دەستی ئێوەیش خۆش بێ و مەمنون. قوربانم. بەڕێزان و خۆشەویستان بەم شێوازە هاتینە کۆتایی ئەم بەرنامە تایبەتەمان تا بەرنامەیەکی دیکە بە خواتان دەسپێرین خواتان.